بڕیارت داوای سەگۆرانی بڵێ. نازانم ساڵێک بڵاوی دەکەیەوە لەوانەیە ئەو ساڵ بیاخود ناوی ساڵ بڵاویەکەم لە ئیشاڵە ئەوەی کە باست کرد چاوەڕ دەکەم ئەو ساڵ بڵاوی بکەی بەڵام تەسەوڕ ناکەم ئەو ساڵ بڵاوی بکەی هەست دەکەم تۆزێک تاخیرتر دەبیتن وە هەست دەکەم نازانم ئەی تۆ خۆت هەموو بەرهەمەکانت بیست بیستم بەڵام تۆزێک هەست دەکەم قەلەقی لە کلیپ کردنە لە میکس و ماسترینگە توزانم کۆمەڵێک بابەتی دیکە دێتە پێش هەست دەکەم قەلەق بەڵام ئیشاڵە ئەو ساڵ بڵاوی دەکەی تا دوو مانگ تێ بڵاو بێتە من دوو مانگ تێ دێمەوە بۆ کوردستان باش تا وەختە بڵاو بێتە پێت وابوو کە چی؟ گۆڕەپانی هونەری کوردی لە ئێستادا هێندە بۆشایەکی گەورەی تێدایە ئەتۆ بەرهەمەکەت ئامادە بکەی و بیڵێ یاخود پێت وایە ئێستا زۆر زۆر باشە و کەش و هەوایەکە زۆر زۆر ئارامە بۆی بتوانی بێ ناو گۆڕەپانەکە نازانم چۆن؟ نازانم چۆن دەبێ نازانی؟ بەخوا نازانم نابێ ئەی چۆن؟ حتمەن شتێک هەیە بێ بیڵێ چی هەیە؟ هەستەکە ڕاستە هەستەکە دروستە هەر ئەوەیە بە شۆن هەستە نازان کاتەکە دروست بێت بەس هەستەکە دروستە مەسەلەن زۆر کاتە من وا هەست دەکەم ئێستا کاتەکە ئەوەیە مەسەلەن بگریمان من و گۆرانی بڵێم زۆر کاتیش وا هەست دەکەم بڵێم نا نابێ گۆرانی بڵێ دەیکەڕێ بە ئاوا بڕۆ ئێستا پێویستی بە من نییە بەڵام ئایا تۆ پێت وایە کە ئێستا کە هونەری کوردی پێویستی بە دەنگ و هەستێکی وەکو تۆ هەیە یاخود نا من خۆم بە کەسێکی ئەوە گەورە نابینم کە بێژم ئێوە پێویستان بە منە بە هونەری من نا باش من گۆرانی بێژێکم کە خزمەت بە خەڵک و وڵاتی خۆمەکەم لەلایەن هونەرەوە باشە من ئامادەم بەڵام نازانم ئەگەر تۆ ئامادە بی گوێبێ بە ئەو بەرهەمەکانی من بە دڵت بەیانە ئەمن لەسەری دەڕمەسەوە بابەت هەیە بەردەوام بم بەڵام مەبەستەکەی من چییە هەست دەکەم نازم ئەگەر لێم تێناگی با لۆت وازاح دەکەم ئەمە کاتێک بەرهەمەک دروست دەکەم تەماشای دەوروبەرەکەشم دەکەم چی دیکە هەیە هاوشانی من گۆرانی دەڵێ خەریکە ئەو کەسانی کە وەکو من گۆرانی دەڵێن هەمان